بابە، هەر ئیشەکت بە من گۆتبی پێم گۆتیە. ئەتو حەقت لە مشکلەی مالێ نەبیتن، خیندنی خۆت بکە و تەواو، باشە؟ وەڵاهی بابە لەبەر گارە گاری گۆ خیندن پێ ناکرێ ناوەڵا. قەیناکە ئەوەندە مەشغولی ئەتاری مەبە، گەمەی مەکە، بخینە. ئەمن حەز دەکەم ئەتو لە بۆ من ببیە ضابط. ان شاء اللە. هەتا مشکلەی ئەمن و داکت حەل کەین برا. وەڵاهی بە حەیات مشکلە گۆ حەل نابی. بڕۆ بە داکت بلێ شیرم لۆ حازر کە برسیمە. باشە بەسەر چاوە دەوامی هاتیمەوە ماندوومە. لۆ دەشچێنی؟ لۆ ماڵەکەی کاوڵ دەکەی؟ ئەتوو برەچی دەشچێنی ئەویش برەچی کاوڵ دەکا، مەعنای وایە ئەمن ئیفلاس دەکەم. بڕۆ لێ پێ برەچی حازر کە. عەمرتان نەمینێ. لە خوایە گیان لێ نەمینێ. دایە گیان، دایە. دایە بابم دەرێ زۆرم برسیە با خواردن لۆ حازر کە. خواردن؟ بەرێ. بڕۆ پێ برێ خواردن نیە. باشە منیش پێ دەرم خواردن نیە بەسەر چاوم. بابە گیان داکم گۆتێ هیچ نیە. بەڕاستێ تو؟ ئەرێ وەڵا. یەعنی ئەمە پاش ئەوەندە تەسحیاتەی لە بۆ مالێ دایتم ها؟ وەڵا وەڵا. کوتە بڵێ جغارەم شکاند ئەوا دەم و چاوی تەلەفزیۆنیش دەشکێنم. بابە جا چاوەکەم حەسابی خۆت هەیە دیکەوە ئێ دە مشکلەکە داکم حەلکە. هیچ حەل نابیتن. هەتا کەی ژن ئەو مەشاکیلە ئەی هاوار. وەڵا مادەم شێوم لەوە تێ ناکەی خواردنی حەز ناکەی بزانە چ لێ دەکەم بڕۆ پێم لێ دەی بڕۆ. چی پێ برێم؟ برێ ئێستا خواردنی دەوێ دوای بێ بە خوارێ 1000 پێ لەخەی لێت دەم. باشە بەسەر چاو. ئەدی پیاو بە چ پیاوە خۆمی یاو نیمە ئەمن بڕی. داجە بام گۆتی کو خواردن نیە برێ داکت ئەگە خواردنی حازر نەکا دوایە پەشیمان دەبتەوە کەیف خۆت. پێی برێ چی نەکردیە با بکا. باشە منیش پێی دەرێم چی نەکردیە. بابا بابا چی گۆت؟ وەڵاهی داکم نا چاوی ئاگر لێ دەباری. بەڕاستە تو؟ گۆتی خواردن نیە. زای چ پێ بلێ؟ بلێ بابم نەخۆشە بڕەک پارەمان بدێتێ بچە دختۆری. زای دەچمە دختۆری. زای با پێ بلێم هەموو سەرەمانگا ڕاتبەکەی بردیە ئێستا ئەو مەعاشەی من لەکنەویە. بڕۆ بینەوە بلێ دەچە دختۆری بابم دەی. بابە مرد کو لەسەر قادرمێ. بڕۆ پێ بلێ. باشە بەسەر چاو. باش ئازانە مەعاشەکەی لە پیاوی ببەنە. پیاوی ڕووت و ڕەجاڵ دەکەن و بەبێ پارە بچمە دەرێ ئەمن دەچمە دختۆری. زوو پێ بلێ دەی. بەسەری کوت و شێو بابەی بوومە ئەوە بابەی ئەمەرە. وردەی. ئەی بابە ڕا ئەی دایجان لاقم شکاندی لە قادرمێ بێمە خوارێ و بەسەر بکەوم. ئەی بابە. چ بوو؟ ئەو جارێ چ بوو؟ زانی چی گۆت؟ گۆتی پارەم داتێ پێ دەچمە دختۆرێ. دەچتە دختۆری؟ ئەرەوەڵا بڕێک نەساغە. ئەی بابە. ئەی. وەڵای ئەوە زەحنیە تێدامە دایە. ئەوەی بدێ. پێی برێ گەر هاتەوەش لە سەڕی خۆی تەماتەی بینی. تەماتەی بینی. باشە بەسەر چاو دایە. بابە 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 ئەو زارە داکم بڕێک بڕێک دری خۆش بوو. چی گوت؟ گوتی ئەو پارەی بدە عەبدوڵای با تەماتەی بکڕی. واجێ ڕاتبی بەر 700 هەزار دینار لە خۆی دادەنێ لە ژیرفانی خۆی. 1000 دینار داتە من بەس پارەت ئەدی عیادە ئەدی من نەخۆش نیم ئەگە مردم ئەمن ئەگە جەڵتە لێمی دا. خوانەکە بابە خوانەکە ئیستنە ئینشاڵڵا. بزانە چ پێ بلێ؟ بلێ بابم گۆتی تەماتەی نانمەوە پارەکەش دەخۆم. شەرت بی بچمە چایخانەی حەتا سبەینێ دۆمینەی بکەم. با جای لێ بی ئەوجە لۆ خۆی. بابە وەسبە وەسبە بێدەنگ بە. ئەمە بێدەنگ بم؟ ئەم بێدەنگ بڕۆ دەی بڕۆ پێ بلێ دەی. دیسان بڕۆم؟ بلێ تەماتەی ناینێ ترۆ پارەکەش دەخوا. بڕۆ دەی پێ بلێ. ئاقوڕم بەسەرت. بڕۆ دەی. دایە گیان پارەکەشم دایە و گۆتی تەماتەی ناینم. تەماتەی ناینی؟ ئەرێ وەڵا. باشە ئێستا چارە دەکەم عەبدوڵا. کوڕم جێ بدێ. بڕۆ ئەو قەمیسەی بدێ. برێ داکم گۆتی قەمیسەکەی بەری چرکم بووە دایکەنی ئەوەی لەبەر کا بەس ئەتوو لەبەری کە باشە؟ باشە بەسەر چاو دایە گیان. دە بڕۆ دای ئەوها بیدێ. وەڵڵاهی خوتەکی جەهەندەمی لۆ دانایە. دە بڕۆ دای کوڕم هەرێ. باشە بەسەر چاو دایە خواحافیز. وەڵڵا بابە خوتەکم لۆ دانایە بە حەیاتی نابیدیەوە. بابە گیان حەسابی خۆت هەیە دیکەوە مشکلە هەموو تەواو بوو. کو تەواو بووە؟ ئا داکم تەواو ئەو جارە کەیفی زۆر زۆر خۆش بوو. یعنی نەفسیە مرتاحە؟ بابە زانی چی گۆت؟ گوتی زانم ئێستا دەستە بازارێ ئەگەر چوە بازارێ با بۆ زرکە پیسەی دەستە بازارێ ها ئەو قەمیسە جوانە لۆ هینای گوتی لە بەرەو برادەرێک دەیبینی ونیا ئا دەچێ چایەخانەک هەتا خەڵک بنە وەڵڵاهی ئەشە دەبی لا عەبدوڵڵا جوانە. جێ بڵێ من کوڕی خۆم ئەم بازارم داکرد ئەمنی خۆش دەوێ بەڵێ منیش ناشێنی بەس بە خۆت زای بەشەر عەسابە یان زای. نا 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 بابە زێد من بەخۆم لەبەر دەکەم. هەر ئەوە لەبەر دەکەم حەز دەکەم. دەقە بابە گیان. هەر حەز دەکەم بکەمە مۆدیل دوو کراس لەسەر یەک. بابە گیان قۆر قۆر دەی دەی دەی. حەز دەکەم. ئەڵڵا چەند جوانە بابە. واللە بابەکم هەیە ئەو دنیایە دێنی. نا نا کوڕم ئەم دەزام داکرد ئەمنی خۆش دەوێ. ئا تو زۆر خۆش دەوێ. هەر ئەوە مۆدیل ئەوە ئیستا مۆدیل ئەوە. زۆر جوانە بابە. ئەوە پێ دەڵێن ئەوە ڕاپی کوردی. واللە بووە گەنجی 14 سالی. بابە لەبیر مەکە تەماتە لەگەڵ خۆت بینەوە. باشە بۆ سەرچاو. ئەم باش دزام ئەمنی خۆش دەوێ بەس بەخۆم نییە ئەعسابی خۆم تێک دەم بەلاش و حەلاش هیچ نییە لە گۆڕێ مەشاکلی عایلە هەموو حەلەکەی بەس. مامە مامە تەماتە لەبیر نەچی. تەماتە چ کورە بڕۆ دەی بڕۆ دەی قەشمەر زای توی لەمە تەماتە عالەمە تێک چووە تەماتە چیە تەماتە چیە نازانم لەگە چیە تیا تەماتە. تەماتە لەبیر نەکە خاڵ. ها؟ تەماتە. تەماتە چی باشە چەند زوو لە سەری دەیاندا بەس بزانم ئەو ژنەی من لۆ ئەوەندە فتنەیە بە هەموو عالەمەش گۆتیە تەماتە تەماتە چیە؟ تەماتە تەماتە لەبیر مەکە چیە تەماتە؟ عەبدوڵڵا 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 ها عەبدوڵڵا بەلێ عەبدوڵڵا بەلێ کێیە ئەوە؟ عەبدوڵڵا کێیە؟ عەبدوڵڵا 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 ها ها کێیە؟ بەس پێ دەکەنی کاکە قەشمەر زای تو بابا عەبدوڵڵا لەبیرت نەچی چم لەبیر نەچی تەماتە ئەتۆش زانیت بەس بزانم بۆ ئەودا عەرەبت گۆتیە تۆ عەیب نییە؟ تەماتەت لەبیر نەچیت ئەوە دەستخەتی عەیشێشە ڕاوەستە عەیشێ بزانە چ لێ دەکەم تەماتەم لەبیر نەچی ها. عەیشێ عەیشێ وەرە دەرێ عەیشێ. ها عەبدوڵا ها تەماتە چینە؟ تەماتە تەماتەت لەبیر نەچی.